Мне очень приятно встретиться с вами здесь. دوایین کوبونەوەی نێوان دۆنالد ترامپ و ڤلادیمیر پوتین لە هێلسینکی فنلەندا بە یەکێک لە گرنگترین ڕووداوە سیاسیەکان ئەژمار دەکرێت. لەگەڵ هەردوو سەرۆک لە کۆنگرە ڕۆژنامەوانییەکانیاندا گفتوگۆکانیان بە ئەرێنی ناوبرد. لە مۆسکۆ شارەزایانی سیاسی نزیک لە وەزارەتی دەرەوەی رووسیا تێڕوانینی جیاوازیان هەیە و بە گەشتبینی زیاترەوە لە پەیوەندیەکانیان دەڕوانن. لە ڕاستیدا لاپەڕێکی نوێ لە پەیوەندیەکانی نێوان رووسیا و ئەمریکا هەڵدرایەوە. ئاشکرایە کە ئەمکارە بەهۆی کۆبنەوەی هەردوو سەرۆک بەجەستە بووە. لەسەردەمی ڕیگن و گۆرباچۆڤ و یەڵسن و کلینتۆنیش هەروا بووە. لە مۆدوا پەیوەندیەکان لە ئاستی باڵا بۆ خوارەوە پەرە دەسێنن. پرسی سووریا بابەتێکی تری کۆبوونەوەکەی نێوان هەردوو سەرۆک بوو. ساڵی ڕابردوش ترامپ و پوتین لە دوو کۆبوونەوەی جیادا گفتوگۆیان لەبارەی سووریاوە کرد. بەڵام هێشتا شەڕبەرۆکی ئەم وڵاتەی بەرنەداوە. پۆزیسیای ڕووسیا و سشە ڤسیۆتکی ئەستایوچە. شتێژی بەڵگەنەویستە کە رووسیا و ئەمریکا لەبارەی سووریاوە تێڕوانینی جیاوازیان هەیە. پێم وایە سیاسەتی هەردوو لە بۆ سووریا هەر بەم شێوە درێژە دەچێشێت. بەڵام جێی خۆشحاڵیە هەماهەنگی سەربازی و مرۆیی لە نێوان مۆسکۆ و واشنگتۆن بۆ سووریا هەیە. پرۆسێسی پریمیرێنی پۆلیتیچسکۆ ترانزیتە ڤ سیریا. بنیمایتی سیتواسیە ڤ سیریا ئەنا زەویست نی تۆلی پارودۆخی سووریا تەنیا پەیوەست نیە بە ئەمریکا و رووسیاوە. لە سووریادا یاریکەرەکان زۆرن. ئێران و ئیسرائیل یەکێکن لەو کاراکتەرانی کە بەرژەوەندی خۆیان هەیە لە وڵاتەدا. کاری یەکێک لەوان هەوڵدەدات کێشەی سووریا لە بەرژەوەندی خۆیدا بەکاربهێنێت. یانی پتایوچە ئیسپۆلزۆڤاتی سیریسکی کریزیس لە ڕیشێنیە سڤایخ پرۆبلێم. شارەزایەکی سەربازیش بە پێویستی دەزانێت. کوردەکان بۆ دەستەبەرکردنی مافەکانیان لە مۆسکۆ دوور نەکەونەوە. سامیت ئۆن مۆژە سنیەت نێک و نەپریژۆنست. بێگومانم کۆبنەوانە دەبنەوەی کەمکردنەوەی بارگرژیەکان لە سووریا، بەڵام ناتوانێت لایەنەکانی وڵاتەیەک بخات، چونکە ئەم کارە بە هەماهەنگی و یارمەتی رووسیا و ئەمریکا نایەتە دی. لەبەرەوە پێویستە کوردەکان لەوە تێبگەن کە لەگەڵ دەسەڵاتدارانی سووریا هەماهەنگ بن و پژیری لە سیاسەتی رووسیا بکەن. دەیان کۆبوونەوە و کۆنگرەی نێودەوڵەتی چارەسەری کێشەی سووریایان پێنەکرا. هەر بۆیە شارەزایان لە مۆسکۆ پێیان وایە. پێناچێت کۆبوونەوەکانی ترامپ و پوتینیش فریادڕەسی سووریا بێ و قەیرانە درێژخایەنەکەی چارەسەر بکات. خۆشەوی محەممەد، کوردستان 24 مۆسکۆ.